ڕێکیاوی ژێرزەوی داغازی سروشتی دەردەچێت. لە پرسراوانی ئیداری و نوێنرانی قەزاکەشداوە دەکەن حکومەتیارم لە ڕێگەی بەکارخستنی ئەو غازە سروشتیەوە پەرە بە بواری و بەرهێنان و ژێرخانی ئابووری و ئاودانکردنەوەی چەمچەماڵ بدات. بامەبەستی بەسەرکردنەوە و لێکۆڵینەوە لە دیاردە سروشتیەکەی قەزای چەمچەماڵ کە لە بۆڕێکی ئاوی ژێرزەویدا غازی سروشتی دەردەچێت، ژمارەیەك لە ئەندامانی پەرلەمانی کوردستان سەردانی شوێنەکەیان کردو لە نزیکەوە لە چۆنێتی دروستبوونی ئەو دیاردەیان کۆڵیەوە. بە پێویستیشیان زانی، حکومەت و لایەنە پەیوەندیدارەکان بە زووترین کات هەوڵی کۆنترۆڵکردن و بەفیڕۆنەدانی ئەو غازە سروشتیە بدەن و لە بواری وەبەرهێناندا سوودی لێ وەربگیرێت. پۆلێک لە پەرلەمانتاران سەردانی ئێرەمان کرد بۆ ئەوەی جەخت لەوە بکەینەوە. باز لە گرنگی ئەم ناوچەیە بکەین کە لە داهاتوودا گرنگە حکومەتی ئێرەم زۆر بە خێرایی وەبەرهێنانی تیادا بکات. خەڵکی ئەم ناوچەیە بێ ئیشن بیان خاتە کارەوە بەر هەموو خێر و بەرەکەتەکەی بۆ چەمچەماڵ و بۆ هەموو خەڵکی کوردستان بێت. بە پێی وتەی بەرپرسانی سامانە سروشتیەکان ئەبوایە لە ئەخیری 2015 ئەم غازە بگەشتایەتە تورکیا، بەداخەوە نەگەشتووە. ئێستا ئێمە لێرەوە داواکەین لە کۆمپانیا جیهانیەکان و داواکەین لە حکومەتی هەرێمی کوردستان و لە سەرووی هەموویانەوە ئەو هێزانەی کە دەسەڵاتدارن و یاخود دەنگدەر و نفوسیان هەیە لەم ناوچە و لە حکومەتان، پێویستە لە ئەنجومەنی وەزیران، لە لیژنەی ئەنجومەنی باڵای هەرێمی و نەوتوغاز جەخت کەنەوە، ئەبێ وەبەرهێنان بکرێ لەم ناوچە. ئەرکی بەڕێوەبەرایەتی گشتی سەرچاوەکانی ئاوە کە لە ڕووی ئاوی ژێرزەوی و ئاوی سەرزەویەوە دراسەیەکی ئەو بابەتە بەپەلە بکەن، بەڵام دیراسە بۆ ئەوە نەکاتی لەسەر بکوژرێەوە، بە تەنسیق لەگەڵ وەزارەتی سامانە سروشتیەکان کار لەسەر ئەوە بکەن، بزان بە چ شێوازێک ئەم بابەتە بۆ سوودی خەڵکی منتیقە ئەگەڕێتەوە کاری لەسەر بکەن. لێپرساوە ئیدارەکان و نوێنەرانی قەزای چەمچەماڵ لە پەرلەمانی کوردستان و ئەنجومەنی پارێزگای سلێمانی داوایان کرد حکومەت ئاوری زیاتر لە قەزاکان بداتەوە و لە ڕێگەی بەکارخستنی ئەو غازە سروشتیەوە پەرە بە بواری وەبەرهێنان و ژێرخانی ئابووری و ئاوادانکردنەوەی چەمچەماڵ بدرێت. لە ڕابردووە بەداخە و وەزارەتی سامانە سروشتیەکان قەدری لە سنووری لای ئێمە کردووە. زۆربەی ئەو بیرە نەوتانی کە لە سنووری ئەکەوێتە سنووری ئەوەی بە لە ڕابردووە زۆنی زرد بووە، زۆربەی ئەوانە بەرهەمی زیاتر کراوە، هەوڵی فراوانکردنەوەی دراوە، بەڵام بەداخەوە ئێرە پەراوێز کراوە هەم لە بەرەمێنان هەم لە پاڵاوگەکان. و من ئەمەوێ جەخت بکەمەوە لە ئەم برا بەڕێزانی کە هاتوون هەموو پەرلەمانتارە بەڕێزانی کە ئەمڕۆ هاتوونێتە قەزای چەمچەماڵ و داوایان لێ یەکەم کە هاتنەکەیان هەر ئەم قسەکردنەوە ئەم لێدوانە نەبێ. هیوادارم یعنی ڕۆژانە بە دوای ئەم کەیسەوە بن و بۆی بتوانن بیگەێنە ئەنجامێکی زۆر باش و بتوانن ئەم سنوورە و ناوچەکەش بە شێوەیەکی زۆر با سوودی لێ ببینین کە خۆیان نزانن ئەم سنوورە سنوورێکی زۆر کارەساتبارە لە ڕووی دانیشتوانەکەیەوە. هیوادارین تەواجودی ئەوان بۆ ئەوە بێ کە هەر هیچ نەبێ پرۆژە یاساییەك ڕێبخریان فشارێك لەسەر وەزارەتی سامانە سروشتیەکان بکرێت، ئەوانش ئیش لەسەر ئەم مەوزوعە بکەن بۆ ئەوەی لێرەوە خەڵکی چەمچەماڵ سوودمەندی سەرەکی بێ لەم بیرە غازە سروشتیە و بە جددی و بە پەلە کاری لەسەر بکرێت. بە پێی وتەی شارەزایانی بواری نەوت پڕی یەدێکی غازی سروشتی لە ناوچەی چەمچەماڵ لە نێوان 3-6 تریلیۆن مەتر سێجار مەزەندە دەکرێت. ئەمەش وا دەکات لە ڕووی یەدێکی غازی سروشتیەوە ئەو ناوچەیە لەسەر ئاستی جیهاندا لە ڕیزبەندی دەوڵاتە یەکەمەکان بێت. هەروەکو ئەندامانی پەرلەمان ئاماژەیان بۆ کرد بوونی ئەم غازە سروشتیە لێرەدا ئەگەر بێت و بخرێتە بواری پرۆژەی ستراتیجیەوە، ئەوا سوودێکی زۆر بە دانیشتوانی قەزای چەمچەماڵ دەگەیەنێت. بەڵام ئەوەی لای هاوڵاتیانی قەزاکە بووەتە پرسیار ئەوەیە ئاخۆ بەڕاستی ئەم غازە دەبێتە نیعمەت یاخود هەروەکو بەشەکانی دیکەی کوردستان نیقمەتێکە و هیچی تر. لە قەزای چەمچەماڵەوە هاوکار مستەفا، کەناڵی ئاسمانی کەرکووک. فەرمانگەی تەندروستی کەرکووک و ڕێکی پزیشکی بۆ پیاوانی